بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز، سڵاوتان لێبێ، ئێوارەتان باش بێت. بەو هیوایەم کە تەندروستی هەموو لایەکتان زۆر زۆر باش بێت و بینەری پرۆگرامی سێوی سەوز بن تاوەکو بتوانین کۆمەڵێک زانیاری دەربارەی تەندروستی بە ئێوەی ئازیز و خۆشەویست بگەێنین و بتوانین کە کۆمەڵێک ڕێنمایی کە هەمیشە ئێمە لە ڕۆژانی خۆمانە پێویستمان پێیەتی بتوانین لە ڕێگەی کەسانی پسپۆڕ و شارەزاوە هەم بۆ خۆمان و هەم بۆ ئێوەش سوودی هەبێت و بتوانین لە ژیانی ڕۆژانەمانە تەندروستێکی باشمان هەبێت و ژیانێکی دروستمان هەبێ و لەگەڵەوەشە ئەمڕۆ پرۆگرام زۆر زۆر جیاوازە. هەرچەنە پرۆگرامەکە سێوی سەوزەوە هەمیشە بەشێک لەو بابەتانەی کە ئێمە لەنێو پرۆگرامەکەیە داینین ڕەنگیان سەوزە، چونکە بەپێی وتەی پزیشکان و کەسانی پسپۆر کە خواردنە ڕەنگ سەوزەکان سوودی زۆریان بۆ لەشێمەیە. بەڵام جیا لەوە کورد من هەمیشە ئەڵێم کە چانسێکی جیاوازترمان هەیە، چونکە ئێمە توانین کە سوود لە وەرزی بەهار، جگە لەوەی کە نەورۆز و ڕاپەڕین و کۆمەڵێک ئێمە یاد و بۆنەمان هەیە لە نێو ئەم مانگەیە، لەگەڵەوەشان نزیکە بینەوە لە هاتنی وەرزی بەهار، بۆیە فرسەتە بۆ ئەوەی کە بتوانین تام و چێژی کۆمەڵێک لەو گیا بەهاریانە بکەین کە هەم تامیان خۆشە و هەم چیرۆکی زۆریان هەیە لە کاتی لێنان و دروستکردنیا و لەگەڵەوەشا بۆ تەندروستی ئێمە هەمیشە ئاماژەی پێکرێت کە تەندروستی بڵێن ئەتوانێت لە ڕووی تەندروستی و ئێمە سوودیان لێوەربگرین. جا ئەمڕۆ خاتوو بێگەردمان لەگەڵایە کە بەڕێزیان خۆیان شێفن و یەکێکن لەو خاتونانی کە دەستڕەنگین و خواردنیان زۆر زۆر بەتامە. ستۆدیۆ سەوز کۆمەڵێک گیای بەهاری زۆری لێیە. ئەمڕۆ بەشێک لە شێوازی لێنانەکانی، هەرچەنە دڵنیام کەوانەی کابانی ماڵن لە ئێستا فرسەتە ئەو گیا بەهاریانان ئەکڕن و سوودی لەوەر ئەگرن هەم بۆ بڵین سفرەخوانێکی جیاواز و لەگەڵەوەشا زۆر جارێ ما بیستین لێرە و لەوەیە کە بۆ هەندێک لە نەخۆشیەکان سوودیان لێوەرگیراوە و توانرێت کە با بڵێین بە شێوازێکی جیاواز دروست بکرێت. بەڵام ئەمڕۆ خاتوو بێگەرد کۆمەڵێک بابەتی جیاوازترمان پێڵێ و ئەمڕۆ کاردووی هێناوە، بزانین کاردوو چۆن لێ ئەنرێت بۆ ئەوەی کە قوڕگمان نەبڕێ. خاتوو بێگەردیان چۆنی؟ تەندروستی و چۆنە؟ باشی؟ زۆر سپاس بۆ ئێوەش. بزانم هیچە ناسمەوە. ئەمە کاردووە، ئەمە شویتە، ئەمە چییە؟ ئەمەیان ئەمە گوزەڵەیە. باش بوو بیرم کەوتەوە. ئەمەش پێڵێن گیای بەهارەیە، وانییە؟ ئەمە تۆڵەکەیە و گیای بەهارەیە، مام جێژنۆکەیە و مام جێژنۆکە ناوەکانیان زۆر خۆشن ئەزانی. ئیتر هینیشی تایە، گۆزروانیشی تایە، ئیتر لەگەڵ مەنیش، مەنێش زۆر زۆر خۆشە لەم گیانەیە. ئەوانی بۆ ئەو ماڵانەی کە کابانی بە تەمەنی تایە لە بەهارە ئیتر هەر ئەچین ئەم خواردنانەیە. زۆر زۆر بەسوودە، زۆر زۆر بەسوودە، زۆر زۆر بەسوودە، یعنی ئیسفادەی ئەوەنە زۆرە، بەس بەداخۆ ئێستا لە ماڵەکانە کەم بۆتەوانی. ئەوەی یەکێکی زۆر زۆر بەتەمەنی نەبێ لە ماڵەکە نیوەی گیاکان ژەر ناناسێت، هەر ناناسێتەوە. زۆر زۆر گیاکانی تری ئەبێ زۆر بەتەمەن بێ لە ماڵەکە. زۆر بەداخۆ کە ئێستا لەسەر سفرەخوانمان کەم بۆتەوە و نییە. یعنی ئەوەنە شیفایە ئەمانە ئەم کوردەوە. ئینجا با باسی لێنانی کاردوو بکەم. کاردووەکەمان ئەهێنی جوان جوان شتومانەتەوە. خۆز لە کاتی جنینی شابێ دەستکێشە لە دەسا. لە کاتی جنینا یەک شتێکی پێشینانشت با بۆ باسکەم، یانگو نابێ زۆر قسەی لەسەر بکەی. قسەی لەسەر بکەی؟ بەڵێ، ئەبوایە دەم داخی هەتا ئەو کاردوت ئەدی ئیتر نازانمە تا چەند ڕاستە. باشە. بەڕاستی چونکە وایان وتووە ئیتر قسەی ناڵێم ئێستا لە دەستپێکا وتم خاتوو بێگەرد ئەم گیانە هەر یەکان چیرۆکێکی جیاوازی لە ماڵەکانی ئێمە هەیە. ئیتر یا جاری وایان گوو بەخوا نابێ ئەم جەماعەت کە دانیشتن ئەیان جنی کەس نا ئەبوا قسە بکە هەتا تاو نەبوونە. سەیرە. زۆر ئەڵێ زیاتر ئەیبڕێ. دەم زیاتر ئەبڕێ؟ بەڵێ بەڵێ زیاتر ئەبڕێ. ئەوەی تر ئەوانی کە زۆر زۆر بەتەمەن و ئەزانن ڕاستە. ئێستا ئەو کەسانەی کە کابانن لە ماڵەوە، کاردوو یەکێکە لەو گیا بەهاریانەی کە بەبێ ترش لێنانرێ، واتە ئەگەر یانی بەبێ ترش هەر خۆی لێنانرێ، هەر شێوازی لێنانەکەی بەو جۆرەیە لە بروی ترشەکە و ئەبێ ئاگادار بن و کەسانی کە کابانن شێوازی لێنانەکە بزانم جیاوازە، چونکە دواتر ئەڵێن قوڕ گەبڕێ یان ئەڵێن قاشیەکە، لای خۆمان وای بڵێن قوڕ قاشەکە. زۆر هەر وێرانی ئەکا، هەر ڕاستە. ئەی بڕێت. چەقۆ قاشی بەس کیلۆیە کاردوو بۆ یەک نیو کیلۆ ترش باشە. هەر کە جنیمان یەکسەر پێکەوە تێکەڵیان کرد خاتوو بێگەرد؟ نا نا لە پێش من ترشەکەی تۆزێ بۆ ئەقڵێنم. دایم بە عادەتەن ترش و تۆزێ خوێ تێکە لە قاپەکە، با تۆزێ لە تاوەکە بێ مەنجەڵا بێ چی بێ با تۆزێ بقڵێ. ئەنجا دوای ئەمەمان کە جنی وردمان کرد. ئەیکەینە ناوی ئەم ترشەی ئەکەین بەسەرا ئەنجا ئیتر سێ چارەک بێ نیو سەعات بێ ئەبێ بیکوڵێنی. باشە ئاوی زیادەی تێ ئەکەی لە ناو مەنجەڵەکە؟ بەڵێ بەڵێ زیاتری تێ ئەکەی بە پێی پێویستی خۆت لێی ئەخۆی ئەگەر زانیم ئەم ئاوە کەمە یەک تۆز ئاوی تری تێ ئەکەی ئاوا ئیتر ترش ئەمە تۆزێ کاردوو زەحمەتە لێنانی. بە تەقریبەن چەند کاتژمێری ئەوێ بۆ کوڵان؟ وەڵاهی نیو سەعات سێ چارەک ئیتر ئەگەر زۆر بێ ئەگەر ئێستا کەم بێ لەوە چێ بە 20 دەقە 25 دەقە. هاوکارانم ئەڵێن قەل خۆشیان کاردوو بەس من ئەڵێم لەم وەرزە کاردوو. کاردوو هەرچی بەڕاستی چکە زۆر کەمە زۆر دەگمەنە. چەندێک شیفایە ئێستا ئەوانەی کە شێرپەنجەیان هەیە زۆر زۆر خواستی لەسەرە لە کاردوو لەبەر ئەوەی کە ئەڵێن زۆر زۆر باشە بۆ ئەوانەی شێرپەنجەیان هەیە. ئینجا بابەتێکی تر کە من هەمیشە لە بڵێین دایکم و نەنکم و ئەوانە ئەیبینم کە کاردوو بڵێین ئەکوڵێنن بەشێکی زۆری ئەهێڵن بیخۆین بەس بەشێکی زۆریش هەڵەگرن بۆ زستان. ئینجا شێوازی هەڵگرتنەکەی وەبزانم ئەوەی کە بۆ ناو مجەمیدەوە بە بڵێن هەڵگرتن و بەستن بێ ئەبێ کەمتر بکوڵێت وانیە؟ بە ترشیشەوە هەڵیگری. بە ترشیشەوە ئێستا من چونکە خۆم خواردن دروست ئەکەم page م هەیە لە ڕێی page ەکەوە خەڵک ئەمساڵ زۆر زۆر خواستی لەسەر بوو وتی ئەڵێن شیفایە بۆ نەخۆشی شێرپەنجە ئیتر بەڕاستی دایم لە مجەمیدەیە ئەمساڵ وابزانم 20 کیلۆم هەڵگرتبوو ئیتر بە ساخ بەس ئیتر ئەبێ وا بی نە زۆر ببێ بە ئاو ئەو لەگەڵ ئەو ترشەیە هەڵیگری جوان داینێ چونکە ترشەکە عادەتەن لە هەچ فالکۆنێکا شتێکا داینێ لە ناو سەلاجە مجیدا ئەتەقێ ئەبێ کەوا داینێ بتوانی لە حافزەیەکا شتێ هەڵیگری ئەنجا دوای بیکەیتە عەلاگەوە گەر ویستت چونکە ئەبێ ئەمە تۆزێ ترشی لەگەڵا بێ کە هەڵدەگرت. ئەوە شێوازی لێنانی کاردوو ئەو لە ڕێی پرۆگرامی سێوی سەوزەوە پێمان وتن کە خواردنێکی زۆر چەند قورسە چۆن لێنرێ ئینجا ئەم گیایە ئەوەنی کە من منی شارەزایم لێ هەبێ ئەبێ بجنرێت زەرد بکرێ دواتر لە هەندێک شوێن تەنها لەگەڵ پیازە سوور ئەکرێتەوە لە هەندێک شوێن تەماتی وشکی تێکرێ لە هەندێک شوێن هێلکەی تێکرێ دۆشاویشی تێکرێ ئینجا کامیان زۆر خواستی لەسەرە؟ وەڵاهی ئەزانی چۆنە ئەم گیانە هەمووی دەرمانە دەرمانە بەعزە شتێکی بۆ زیان نەکە ئێستا دۆشاوەکە لەوە چی مادەیەکی حافیزی شتێک تیا بەس کە ڕۆن و پیازەکەت بۆ کرد هیوا هێلکێکیشی دوو هێلکەشی بۆ تێ ئەکەم باشە ئەڵێ هێلکەکە زۆر بەتامێکە بەس ئەو کاتەش لێزانینی هێلکەکەش ئەبێ بزانی کە بۆن سارد دروست نەکا ئەبێ کە ڕۆنەکە بۆ چۆقان ڕ پیازەکە جوان جوان سوور بێتەوە ڕاستە کە جوان سوور بۆوانێ ئێنی هێلکەکە کەیتە لایەکی گیاکەش لەم لاوە بێ جوان تێکەڵی نەکێ تا تۆزێ گیاکەش ئەمرێ ئەنجا هێلکەکەی کەی بەسەرا. کەواتە ئەم وەرزە ئەم وەرزە لە ئێستەوە ئیتر وەرزی گیا بەهارییەکانە وەرزەکەشی زۆر کورتە. بەڵێ. جا لەگەڵ هاتنی وەرزی ڕەمەزانی پیرۆزیشە ڕاستە زۆرینەمان هەر کە ئێوارەی لێت بەڕاستی خاتوو بێگەر حەزمان لە برنج و شلە و خواردنی قورس و ئەوانەیە ئەتوانین ئەمانەش زیاد بکەین بۆ سەر سفرەوخانەکانمان. هیوادارم هیوادارم زیندوو بێتەوە بەڕاستی ئێستا لە زۆر ماڵ هەر نازانن ئەم گیانە چییە کاردوو ئەڵێ کاردوو چییە بەڕاستی ئێستا من ئەمڕۆ لە ماڵیشەوە ئامادەم کردووە کردومە بە یاپراخیش هێناومە یەعنی کاردۆکە یاپراخیش لێ دروست ئەکرێ بەڕاستی حەز ئەکەم هەموو ماڵێ زیندوو بێتەوە چونکە بەڕاستی ئێستا نەخۆشیەکان زۆر زۆرن ئەبێ ئێمە ئاگامان لەو نەخۆشیانە جا ئەمە کنرە یان کنگرە؟ وەڵا ئیتر هەردووکی پێڵێن من پێڵم کنر بەڵێ کنگر کنر ئا کنگر باشە هیواش ئەڵێ کەنگر کنگر ڕاستە بەڵێ ئەویش لە پاککردنا قەی نا چەقۆیە بێنم بێمە لاتەوە تخوا گەر هاوکارانم ئەمڕۆ یارمەتیم بەن من حەزەکەم یەک دانە یەک دانە بە بزانم لە بری بزانم سێکە شێوازی پاکردنەکەی ئێمە ئەمەیان نا باشە ئەمەیان ئێمە زۆر کەس هەیە بینیومە ئەمەنەی لێ ئەکاتەوە وایە؟ نا وەڵا ئەوە تۆزێکی ترە ئا ئەم ناوەی چونکە ها چقڵەکان لە چقڵەکە ماوە بەڵام هەندێک کەسێ ئاوا بەم شێوەیە لێی ئەکاتەوە خاتوو بێگەرد وایە؟ ئەمەشە بێ لێکەینەوە. ئەمە لێ ناکەین ئەو بۆیە هاتمە ئێرە بۆی شێوازە دروستەکەی پاکردنی کنر بزانین. بەم شێوەیە بۆی ئەگەر بتەوێت سووری کەیتەوە بێ ئاوا بێ. بۆیە ئەها تێک نەچێ تێک ناچێ کە ئەیکەیتە بە کنر ماسی بەڵێ بەڵێ بە کنر ماسی ئیتر ئەمە تێک ناچێ ها ئەو تۆزێ ئەبێ بمێنێتەوە. باشە سەو پێڵن سەلکەکەی بەڵێ بەڵێ بە یەک دانەی تر منیش چاکەم با بزانم فێر بووم ئەمە بەم شێوەیە بوو. بەس ئێستا ئەوەی تر زۆریش ئەها پێ نەگەیشتووە. ئەوە ئەتوانین پێ نەگەیشتووە. ئەمەش ئەمەش بەم شێوەیە. بەڵێ تۆزێکی پێوە ئەهێڵی لەبەر ئەوەی کە بیکەین بە قنگر ماسی ئەگەر بێت و لە ڕۆن و. کەواتە ئەمە هۆکارە بۆ ئەوەی کە هەڵنەوەشێ؟ بەڵێ بەڵێ زۆر باشە. هۆکارە بۆ ئەوەی کە هەڵنەوەشێ ئازیزان. بەڵێ بەڵێ ئیتری وایە هەر هەمووی لێ کاتەوە کە جاری سەیری ئەکا ئەبێ پێنج شەشێ بکا بێ. بەڵێ دەستت خۆش بێ پێنج شەشێ بکا بە یەک ئینجا یەک قنگر ماسی لێ دەرئەچێ بەس ئیتر ئەمە خۆم لێ زانم بەڵام تەکنیکێکی ترم ئەویست بۆ ئەوەی کە هەڵنەوەشێ ئەم تەکنیکانم نازانم. ئەوە زۆر باشە ئیتر ئەو تەکنیکە زۆر زۆر باشە ئیتر ئاوای لێ ئەکەی بەس ئێستا من پێش وەخت کوڵاندوومە. ئەمە کوڵێنراوە باشە ئینجا باشە ئینجا شێوازی لەنانی کنر من دوسێ شێوازم بینی و خواردوومە یەکێک لەوە هەر بە زەرد کراوی زۆڵەن زۆر باشە. ئەی ئاوەکەی چەند شیفایە ئەو ئاوی کنرە بێت و ئەگەر جوان بیشۆیتەوە قوڕشتی پێوە نەمێنێ ئێستا جوان شتومەتەوە ئەتوانی ئاوەکەشی بخۆی ئاوەکەشی هەر شیفایە. کنرماسیش هەموومان ئەزانین ئینجا لە هەندێک ماڵ من بینیومە ئەو کنرانەی کە ها ئەڵێن خۆیان لێکتری کردوت و ورد بوون ئەوەش لەگەڵ پیازە سوورەکەن. زۆر بەتامە ئەوە من لە ماسیەکە پێم خۆشترە. بالفعل منیش واهیە زۆر زۆر بەس ئەگەر ببێ بە پیازی سەوز پیازی سەوز نەک ئەم سپیە. بەس کاتی زۆر ئەوێت ئەمانە بێگەرد خان زۆر زۆر وانیە؟ بەخوا من کە ئیتر هەڵیەگرم ئەمە زۆر ماشەڵڵا هەتا ئێستام هەفتەی پێشوش قنگری ترم هەبوو ئیتر بە تایبەتی بە فەردەی گەورە بۆم ئەیەنە کە دامنا خەڵک زۆر خواستی لەسەر بوو ئەمساڵ. کەواتە ئەمڕۆ چانسمان هەیە لە پرۆگرامی سێوی سەوز خاتوو بێگەرد لێرەیە کۆمەڵێک خواردنی کوردەواری زۆر بەتام و بەلەزەت و کە شێوازی لێنانەکانی هەر یەک لێمە بێگومانم کە ئەیزانین بەڵام هەندێک جار هەیە کابانەکان شێوازی جیاوازتر بەکارێنن و بۆ ئێمە هەندێک جارێ ئاسانتر و بەتامتریشە ئەتوانین شێوازێکی جیاوازتر هەر لەو بابەتەوە بێگومان تاقی بکەینەوە ئینجا چی ترمان هەیە ئەمڕۆ خواردن؟ وەڵایی تر گیاکانە ئەویش گیاکان جە بێ دەست کەم بە کاردۆکەیە. کاردوو بە چی بە چی ئامادە کردوە؟ بە یاپراخ. بە یاپراخ. بەڵێ بە یاپراخ ئامادەم کردووە ئیتر ئەگەر حەزەکەی بۆمان باس کە بزانین چیمان چۆن ئامادەو کردوە ئەمیش ڕێک کاردۆکەمان هێناوە جوان شتومانەتەوانێ هەر ڕێک من بە ساخی ئەیکەمە ناوی چونکا دوایی زۆر ئیزعاج لێ ئەکرێتەوە ئاوای وای ئەیبڕێ کە بڕی تۆزێ ئیزعاجە بۆ لێکردنەوەی لە ئاوەکەیا لەگەڵ ترشەکەیا کە کوڵاندمە یەک تۆز زەیتیشی تێکەم یەک تۆز زەیت زۆر نا بۆی یەک نەکرێ ئەم گەڵایانە کە ناتە دەرێ ئیتر زۆر جوان ئەو لاسکەی چی لێ ئەکەی؟ ئەم لاسکەی جاری وا هەیە ئێستا ئەمڕۆ بۆ فریا نەکەوتم هەر لاسکەکەشی بەکار ئەهێنمەوە یەک چینیەکەمە بنەکەی دوایش کە ئەمەم نەپێچایەوانێ وەکو قەینا یەک دانەمان بۆ پێچیتەوە بۆی بینەران سەیر دەست پێ کەن. بەس سەرچاوەکانە بەس ئاخر دە ئێستا برنج و شتەکەم ئامادە ئەبێ. قەیناکە هەر ئاوای ئاسایی پێمان بڵێ بۆ ئەوەی کە بەڕاستی منیش حەزەکەم بزانم کە ئەو لاسکە من بینیومە هەر لێی ئەکەنەوە. لێ ئاخر نا ئەوە تۆزێ ئیزعاجە بۆ کوڵاندن و هین. خاتوو بێگەرد دەگەڕێت بۆ لاسکە جوانەکە. نا ئەمەی هەمووی جوانە زۆر جوانە ماشەڵڵا بەس ئێستا ئیتر ئەمە بەخوا زۆریشی نییە. سوورە جوانەکەی خۆمان ناتوە ڕەگە ڕاستە ئەوەی کە قەدەکەی سوورە جیاوازە خاتوو بێگەرد. بەڵێ ئەی ئەوەی خۆمان تامی زۆر زۆر خۆشترە ئەمە ئەمە لای هەر لۆچێ گەرمیان و ئەوانە بێ ئێستا کە گەیشتووە ئەمە گەڵاکە ئاوا کە داینانێین ئەیکوڵێنین ئەیکوڵێنین ئەمە ئێستا کیلۆیە کاردوو وتمان نیو کیلۆ ترشی بۆ بەکارێهێنین باشە کە ترشەکەمان کرد بەسەریا هەر ئاوا بە ساخی جوان جوان ئەیشەیتەوە و لە مەنجەڵەکەیا دایئەنێی. هەر بە لاسکەکەوە؟ بەڵێ بە لاسکەکەوە ئەمەی ئەکەی بەسەرا ئەمە تەبعەن ترشیشمان تێکردووە بێگومان وایە ئەیکەی بەسەرا ئیتر دایئەنێی هەتا ئەکوڵێ. ئەمیش هەر وەکو ئەوە نیو سەعات هەر وەکو جنراوەکەی ئێمەش هەر بڵێ وەکو زەردکردنە بە ئەمە کە دوای هێنامە دەرەوە ئەمەی لێ ئەکەمەوانێ کە ئەمەم لێ کرد ئەمە ئەپێچمەوە چۆنیش ئەیپێچمەوە ئەمەی هێنمە سەر کۆی ئەکەمەوە ها ئەمە ئینجا لێرە وەکو گەڵامێو بەڵێ وەکو گەڵامێو بەڵێ بەڵێ ئەمە وەکو سڵق وەکو سڵق بەڵێ بەڵێ ڕێک ئەیپێچینەوە ئیتر ئاوا ڕێک وەکو سڵقەکە دەرئەچێ. ئینجا لاسکەکە چی لێکەی؟ لاسکەکەشی دوایی بۆ جوانی تێو ئەیپێچم چونکە ئەم لاسکەی چەنێک لە گەڵاکەیە لە لاسکەکەیەتی سوودەکە ئیتر من ئەم لاس بەس ئێستا ئەمڕۆ بۆ بەرنامەکە فریا نەکەوتم وای تەکنیکی جیاواز فێرەبین ئەمڕۆ بۆ ئەوەی کە تامی یاپراخی کاردووش بکەین باشە ئیتر قنگر ماسیمان هەیە ئەمڕۆ. قنر ماسیشمان هەیە؟ بەڵێ قنر ماسیمان هەیە ئیتر بە دوو شێوە بە خواستی خۆتان بتوانین سووری کەینەوە لەگەڵ هێلکە و ئارد و لیمۆیە. ئەشتوانی لەگەڵ ڕۆن و پیازا سوری کەینەوە. من هەر کامێکیان بێ کێشەم نیە. زۆر باشە ئیتەمەش کاردۆکەمان کاردومان حازر لەبەر کەمی ماوەی بەرنامەکە شتەکان کاتی زۆرە بێت بەڕاستی. شتەکانم هەمووی ئامادە کرد ئەنجا هێنام چونکە ئەمان هەتا پاک ئەیشۆیتەوە شتنەوەکەشی زۆر زۆر ئەساسە. خواستی چۆن لەسەرە؟ وەڵاهی زۆر ماشەڵا ئەمساڵ ناڵێم چونکە لە زستانا من هەڵم گرتبوو لە پەیجەکەشم دای ئەنێم ئیتر خەڵک زۆر خواستی لەسەر بوو. زۆر پێم خۆشە ئەوەی کە ئا. زۆر زۆر خۆش بوو ئیتر مشکای ئەنگوو تخوا بێگەر خان هەتا باوکم نەخۆشە یا برام نەخۆشە یا دکتۆرێک یا هینێک ئەها ئەمانی کە دەرمان ساز و وتیان ئەوە بخۆ زۆر ئیسفادەی لێ کەی. خوا هەموو لایە تەندروستیان باش بێت بەڵام وەکو وتمان وەکو وتمان ئێستا فرسەتە لە بەروی تر ئەم گیا بەهاریانە لە نێو بازاڕەکان و لە شوێنە بڵێین شوێنی سەیران و دەشت و ئەوانەش هەیە بەڵێ بەس ئەگەر شارەزا بی ئەوە زۆر موهیمە ڕاستە هەموو گیایەک بەڕاستی ئەگەر شارەزا بی شارەزایی ئەوێ ئەوە زۆر زۆر گرنگە ئێستا بەعزە گیایەک کە ئەڵێم ئەرەوەڵا ئەوە ئەوەیە کەچی سەیرەکەی ئەوە نییە ئەوەش دەرناچێت لەبەرئەوە هەندێک جاریش هەیە بەداخەوە دواتر لە ڕێگەی کەسێکی پسپۆڕەوە ئەمڕۆ گفتوگۆی لەسەرەکەین کە هەندێک جاریش هەیە ژەهراویە بین ئاخر ئەوە موشکیلەکەیە ئەوەش بەڵێ ئەوەیە لەبەر ئەوەیە ناتوانێ خۆت ئەبێ ئیتر ئەمەش ئەمە وەکو سەوزە ئەخورێ ئەمە لە کانیەکانە کە یەتە خوارەوە زۆر زۆر شتێکی خۆشە ئەمە لە ئاوی پاکە ئیتر زۆر زۆر ئەوە زۆر تایبەتە بە ئاوی پاکە وەکو سەوزە ئەی خۆی. ئینجا حەزەکەم وردە وردە دەست کەی بە کارەکانی خۆت ئینجا ئەمڕۆ بێگەرد خان تۆ وردە وردە خواردنەکانت دروست دەکەیت و هەندێک زانیاریشت یا بە ئێمە بێگومانم لەوەی کە وەکۆڵێن لە لای خەڵکەوە ئەم زانیاریانەت بیستووە کە بۆ هەندێک نەخۆشی و هەندێک بابەت گرنگن بەڵام ئەمڕۆ ئێمە لە ڕێی کەسێکی پسپۆرەوە باس لە گژوگیاکانەکەین و کەسێکە خۆی کە لەم بوارەیە پسپۆرە ئەگەر بەڕێز ژیار پرسیارێکە هەبوو دواتر پێکەوە ئەتوانین ئاراستەکەین باشە ئەچمە لای زۆر بەڕێز ئەحمەد فردەوس کە بەڕێزیان شارەزان لە گژوگیا و داوایان لێکەم کە فەرمونە لای من. کاک ئەحمەد زۆر بەخێر بێی. سڵاوت لێ بێ. تۆ چۆنی تەندروستی و چۆنە؟ مادام شارەزایی و هەیە لە بواری گژوگیایە ئەبێ هەمووی بناسی. دواتر لەگەڵ بێگەردخانە بێگەردخان هەندێک لە نمونەکانمان بۆ دانێ بەبزانم دوایی کاک ئەحمەد ناوەکانیمان پێ بڵێ ئەینووسینەوە. بزانین چۆن خۆ لەگەڵ خواردنیانە چۆنی کاک ئەحمەد؟ تاکید ئەگەر خۆم نەی خۆی بە شێوەیەکی باش بە شێوەیەکی باش شارەزایشی لێ نابێ هەڵبەتەوە لە ژیانی ڕۆژانەمانە دەبێ ئامادە بێ. ئەگەر بە وشکی بێ ئەگەر بە تەڕی بێ ئێستاکە بە فرسەتێکی زۆر باشە لە بەرەوە لە بەهاراین هەرچی گژوجایە بزات لە ئەمساڵدا زوو پێگەیوە گژوجایەکی زۆر زۆر لەخوا بە زیاد بێ ینی ئەتوانم بڵێ مەسەلەن لە حەدی زیاد پێویستی کاتوانی هەڵیگری لە مجەمیدەیە و قیمەتەکانشیان زۆر زۆر گونجاوە لە بازار و ئێمە نەسیحەتی واکەین کە ئەگەر ئەوەی بتوانێت ئێستاکە بە شێوەیەکی fresh ی بکات هەڵیگرێ زۆر زۆر چاکە و خواردنشی ڕۆژانەی ئێستاکە هەلێکی زۆر گەورەیە باشە لە خلال مەسەل ئەم یەک دوو مانگەی کە ئێستاکایە. ساتوانین خۆشمان هەر لێشی بخۆین و هەڵیشی گرین. بەڵێ خاسەتەن بۆوانەی کە نەخۆشن مەسەلەن ئەوانەی کە حالاتیەکیان هەیە مەسەلەن با بڵێین زەختە شەکرەیە قەڵەویە کۆمەڵێک زانیاری باشمان لەو بارەیەوە بەرێ بەس هاوکارانم ڕاپۆرتێکیان ئامادە کردووە بە بزانین لەسەر خواست و بە شێوازی بەکارهێنان و ئەم بابەتانە کۆمەڵێک گفتوگۆ و بابەت هەیە لە نێو ڕاپۆرتەکە پێکەوەی بینین و گەڕێنەوە فەرموون. وەڵایی وەکو هاوڵاتیە حەزمان لە شتی بەهارەیە خاستەن مر و گێلاخە و گۆزروان و تۆڵەکە و ئەم شتانە ئیتر ئەیکڕین و ئەیبەمەوانێ ماڵەوانێ پاکیەکەم و بە تەمام تۆزێکی لێ بنێرم بۆ برازاکەم بۆ ئەڵمانیا و ئیتر خۆشمان ئەیکەم بە قمیر ماسی و بە کوڵاوی و بە سورۆکراوی دروستیەکەم و هەموو حەزیان لێتی لە جیاتی گۆشتیش ئێمە حەزمان لە شتی سروشتیە و حەزمان لە گیای بەهاری و ئەم شتانەیە دروستی کەین سوودی زۆرترێکە تا گۆشتەکە. بە قمیر ماسی و بە سوورەوکردن و بە کوڵاویش بە کاڵیش زۆر دەنکە دەنکەیەکیش لێ خورێت ئیتر بەڵام شتێکی بەلەزەت دەرەچێت. مانگی یەک میر ماسیم دروست کردبوو وەڵاهی ئەیکوڵێنم و ئینجا ئەیکەمە ناو کەپسەوانێ هەوای دەرنەچێت ئیتر هەر وەکو خۆی ئەمێنێتەوانێ. ئێستەش بە تەمام لەسەرەوانێ وتومە گۆزروانم بۆ دانێ ئەچمە گۆزروانیش ئەبەم یاوردا بم ئەو شتانە حەزمان لێیەتی بە جوانی سووری کەیتەوە دروستی کەیت زۆر بە لەزەت دەرەچێت هەر زۆر زۆر سوودی لە گۆشت زیاترێکە بۆ هەموو شتێ من خۆم حەزم لە گۆشت هیچ نەوعێ گۆشتێ نیە هیچ نەوع گۆشتێکیش ناخۆم ئەم شتانە ناخۆم بەس ئەو ناخۆم. بەخێر بێن سەرچاوە ناوم ئاراس عەلیە پیشەکەم بەقاڵیە 25 ساڵە لەم بازاڕەیە ئەم کەسابەتە ئەکەین و وەکو خواستی هاوڵاتیان لەسەر ئەم بابەتانە لەسەر گیا و گژوگیای بەهاری خواستێکی زۆر زۆری لەسرە لەبەرەوەی ئەو شتانەی کە لە بازاڕەکە هەیە هەمووی هی بەڕادە شت کە لە بەڕادە ئامێنێتەوە خەڵک زیاتر حەزی لێ نییە بەڵام ئەمانە هی دەشت و شاخە هی دەشت و شاخە و تازە بە تازەیە نە بازاڕەوە. بێگومان لەگەڵ وەرزی بەهارە بە تایبەتی بۆ کنگرەکە خۆی ئەم ساڵ تۆزێ جەو خۆش بووە کنگر پێش کەوتووە لە هەژدەی یەکەوە کنگر هەبووە لەبەرەوەی جەو خۆش بووە ئیتر وردە وردە کنگر کەم بووە بەڵام ئێستا زیای کردووە خەڵک زیاتر خواستیان زۆر زۆر لەسەر کنگرە. وەڵای ئێستا لەبەرەوەی تۆزێ وەزعی دارایی خەڵک زۆر باش نییە موچەک یعنی زۆر تۆزێ دوا ئەکەوێت و ئەوانە بازار زۆر سەریع نییە ئێستا خەڵک دو کیلۆ سێ کیلۆ زیاتر ناکڕێ بەڵام ئەگەر موچە لە بەکاتی خۆیان بیرێت و یعنی پارەیان پێبێت لە 5 کیلۆ کەمتر خەڵک نایکڕێت. لە هەژدەی مانگی یەکەوە جەو خۆش بووە هاتۆتە ئەم شتانە هاتۆتە بازاڕەوە بەس بە کەمی بەڵام ئیتر لەمەو دوا ڕۆژ بە ڕۆژ زیا ئەکەن هەموو گیابارەکان هەمووی زیا ئەکەن. دەستخۆشی بۆ هاوکارانم بۆ ئامادەکردنی ئەو راپۆرتە کە ئەچیتە بازار خۆت کاک ئەحمەد کە یەکەم شت چاوتە چێتە سەری گژوگیاکانە یان. گۆشت و بابەتانەی ترە. هەڵبەت ئێستا ئەمە لە وەرزی بەهاراین، وەرزی بەهار مرۆڤ خۆی بۆ خۆی خوێنی پێویستی بە پاکردنەوە هەیە. ئا لە زستانێکا تۆ ساردە و لە ماڵەوە دەرناچی هەر ئەخۆیت و دانیشتوویتە و ئەخەویت و مەسەلەن تووشی ها کۆمەڵێک هەر وەرزی سڕبوونە خۆی وەنیە؟ وەرزی سڕبوونە ئێستاکە لە وەرزی بەهارە. تۆ هەر حەزەکەی بە کە سەوزی ئەبینی کە سەوزایی ئەبینی هەست بە شتێکی کاکەی هەست بە خۆشیەکەی بۆ لەبەر ئەو سەوزایە وەکو مغناتیسێ تۆ ڕاتەکێشێ جەزب دەکا اینجا بۆیە سەوزە گیایەکان لە بەهارە خواردنەکەی دەبێ ئەساسی بێ ئایا لە سەوزی سەوزەواتی کەرەوز و کەوەر و با بڵێین تەڕەتیزە و توور و ئەم شتانە بێ یان لەم سەوزە گیانەی کە ئێستاکە هەیە وەکو وەرزیەکان وەکو کنگرە، کاردووە، پیچکە، لووشەیە، هەروا بێتەوە با بڵێین کاردووە، ئەمانە بە شێوەیەکی گشتی لەم یەک مانگە بۆ 45 ڕۆژ زۆر زۆر زەرورە خواردنی تەمەنیان کورتە لە مانگێکەوە بۆ 45 ڕۆژ وردەورە کە بەرەو ئاخیری ئەڕوا سێرەکەی پیرە بێ خۆش نابێ خواردنی. کاک ئەحمەد ئەمێ پرسیاری ئەوە بکەم. ئەم ئەم با بڵێین گیانە کە ئێمە دەرفەت بێت بۆ ئەوەی کە لە وەرزەکە بیخۆین بتوانین هەر بە سەوزی و دواتریش ئێمە توانین کە بە شێوەی دروست هەڵی بگرین بۆی کە لە وەرزی زستانیشە ئایا خواردنی ئێستا لەم وەرزە بە fresh ی کە ئێمە یەکسەر لێ ئەنین و ئەیخۆین لەگەڵ ئەوەی کە ئێمە کە لە موجەمیدایە هەڵی ئەگرین یاخود لە بەفرگر و لە سەلاجەیە هەڵی ئەگرین و ماوەی چەندین مانگ ئەمێنێتەوە و دواتر بەکاریان ئەهێنینەوە هەمان سوودیانە بێ بۆ لەشی ئێمە یاخود ئەم مانگە فرسەتە ئێمە سوودیان لێ بگرین دوای توانین بۆ ئەوەی تر بۆتان بەکار بێنین. خۆی وەکو ئاماژەم پێکرد ئێستاکە فرسەتە کە بەکارهێنانی و خواردنی بە شێوەیەکی fresh ە بۆ یەکەم وەرزی بەهار ئەو هەتاوە تیشکی ئەو هەتاوە کاریگەری زۆرە لەسەر ئەو جایە کە ئەو جایە ئەڕوێت بۆ هەتاوێکە فەوقە بەنەفسەجی نییە هەتاوێکی بەقوەت نییە هەتاوێکە هەرچی ڤیتامین و کانزا و شتی هەیە یا بۆ جایە ئەو زەویە تێرێکە ئەو جایە تێرەکە لە کانزا و لە ڤیتامین و لە شتە باشەکان بۆیە ئەگەر بە fresh ی بخورێ بە fresh ی بخورێ ئێستاکە ئایا بتانی بیشوێتەوە بیخۆی ئایا لێی نی بە لێنان بێ پارچی شوێکە بیکە زەڵاتەوە بیخۆ مویمەوە بیخۆی. گرنگ ئەوەیە تۆ لەشت وەری بگرێ. بزات بزات ئەو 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 کەسانەی کە ئێستاکە نەخۆشیە درێژخایەنەکانیان هەیە زۆر زۆر بەسوودە بۆیان ئەگەر بێت و ینی هەموو جۆرەکانی هەر هەموو جۆرەکانی ئەتوانن بەکاربێنن بێ جیاوازی بەڵام چیە مەسەلەن ڕۆژێک کاردووە خوا ڕۆژێ مەسەلەن پیچکە خوا ڕۆژیان تۆڵەکە خوا کنگرە خوا ڕۆژانی شتێ بەس وەکو لای خۆمان ئەڵێن ئەبێ وەستا لێینێ. طبیعی دەبێ وەستا لێ بێ، خاصەن ئەوانەی کە پێویستی بە لێنان نییە دەستیەکی باشی هەیە بۆ لێنانی. بێگەرد خان وازانم ئەمڕۆ فرسەتێکی باشە من و کاک ئەحمەد گیا بەهارییەکان ئەو وەسفێکات و منیش تامیەکەم بە دەستی شێفێکی بەناوبانگ وەنیە ئەوە فرسەتە کاک ئەحمەد ئەو فرسەتە نایەتە دەستی هەموو کەس. کاک ئەحمەد ئەو کەسانەی کە یەنە لای بەڕێزتان یاخود ئێوە ڕێنماییان پێ ئەیەن زیاتر کام نەخۆشیانیان هەیە کە ئێوە توان لە ڕێی گیاوە بتوانن سوودیان پێ بگەێنن و زیاتر ئێوە چۆن بڵین گیاکان لای خۆتان هەڵ ئەگرن واتە تەنها لە ڕێگەی وشکردنەوەیە یاخود ئەتوانن کە ڕێنماییش بن لەم مانگەیە بە خەڵک بەوەی کە ئەتوانن ئەو گیانی کە لای ئێوەن بە شێوەی وشک بەڵام لە دەرەوە بە fresh یان بتوانن بە fresh ی سوودی لێ وەربگرن. بەڵێ ئەو کەسانەی کە ئێستاکە زۆربەی خەڵکیان مەسەن ئێستاکە کە ئەناڵێن بەدەستی نەخۆشی درێژخایەنەوە زەختە شەکرەیە نەخۆشی دڵە نەخۆشی دڵە نەخۆشی مەسەلەن بەعام با بڵێین ڕۆماتیزمێ ئەم شتانەیە زۆربەی خەڵک ئێستاکە کە درێژخایەنە بەدەستەوانە ئەناڵێنێ خواردنی ئەم گیانە بۆوانە کوتمان کوتمان زەرورە ئێستاکە ئەگەر نەیتوانی مەسەلەن ئەو ڕێژەیە بخوا کە جەستەی تێرکە باشە ئەتوانێ وشکی کاتەوە وشکۆکردنی ئەم جیانە چۆنە بێ تەمان هەموو جایەکش نا سەسا کنگر بۆ وشکۆکردن دەست نادا ئەتوانێ بیکوڵێنێ و لە مجەمیدەی هەڵیگرێ کاردوش بە هەمان شێوە کاردوش بە هەمان شێوە ئەو شتانە چونکە پێویستیان بە کوڵان لە جاریکە بەس ئەوانەی کە پێویستیان نییە ئەتوانی بە وشکی بکەیتە سەر شتە ئەتوانی وشک کاتەوە مەسەلەن وەکو لوشە وەکو پیچک وەسەلەن هەنێ تۆڵەکە شویت شویت بەڵێ ئامانە ئەتوانێ وشکی کاتەوە بەڵام خواردنی ئێستاکە لەگەڵ ئەوەی کە کە هەڵێگری فەرقێکی زۆری هەیە بۆ ئێستاکە تێرە لە ڤیتامین و لە کانزاکانە بەڵام کە وشکی کردەوە ڕێژەکەی کەمە بێتەوە هەرس فایدەی هەیە بای خۆی سوودی خۆی هەر هەیە بەڵام وەکەوە نییە کە تۆ بە fresh ی بخۆی ئەو تامەشی نامێنەوە کە بە وشکێ بێ. زۆر باشە ئینجا لەگەڵ ئەوەیە بێگومان گرنگیدان بە خواردنی گژوگیا ئێمە کە جەختی لێکەینەوە لەم مانگەیە کە بەپێی وتەی بەشێک لە پسپۆران و کاک ئەحمەدیش وەکو ئاماژەی پێکرد گرنگە ئەتوانین سوودی لێ وەربگرین و بیخۆین زیاتر و کەسانی کە. سەردانی ئێوەکەن وەکۆڵێن ڕێنماییەکەن کام جۆرە گیایە زۆر بخۆن کامیان زۆر زۆر گرنگە و ئەتوانن سوودی بەش بخۆم ئێستاکە با بڵێن کنگر کنگر شتێکی زۆر زۆر چاکە پڕە لە ڤیتامین و لە کانزا و کنگر بۆ پوچی ئێسقان وانەی کە تەمەنیان هەیە 40 ساڵ بەدواوە خاستە لە ئافرەتان تووشی پوچی ئێسقانە بن. پوکانەوە بەڵێ پوکانەوە زۆر زۆر باشە بۆ ئەوانەی کە تەمەن لە پیاوەکانە مەسەن 50 60 70 ئەڕوا ئێسکیان نەرمە بێ پوچی ئێسکیانە بێ کنگر زۆر کاریگەرە بۆوە کەم خوێنی ئەوانەی کە کەم خوێنن ئەوانەی ئیشتیهایان نییە کنگر بە ترش زۆر زۆر باشە بۆیان چونکە ترشەکەش پڕە لە ڤیتامین سی هەروە کنگرەکەش هەم ئیشتیها نەکاتەوە هەم کەم خوێنیان نامێنێ بۆ پاکردنەوەی گورچیلە بێگەشخان لێ عفو باسی کرد گوتی ئەگەر بیکڵێنی ئاوەکەی ئەو ئاوە بۆ پاکردنەوەی گورچیلە زۆر دەرەجەیە ئاوی کەنەر زۆر زۆر مهمە باشە توانی پەرداخێکی بە شلەتێنی لێ بخۆی زۆر زۆر چاکە. کەواتە نەک تەنها وەکۆڵێن بڵێن گۆشتەکە گۆشتاوەکەشی گرنگە بەڵێ هەردووکی پێکەوە تا چەند گرنگە زانیاریمان لەسەر بە بڵێن ئەم گیانە هەبێت بۆ ئەوەی کە چکە هەندێک جار هەیە ئەڵێن هەندێک جۆری هەیە ژەهراویت ئەکات هەندێک جۆری هەیە بە بڵین کاریگەری زۆر خراپ لەسەر جستەی ئێمە بەجێ هێڵێت ئەمە گرنگە ئێمە زانیاریمان لەسەر بێت لە کاتی کڕینە ئەبێ پرسیار بکەین یاخود چۆنە ئەمە؟ بەڵێ تاچی جەنابت ئاماژە پێ ئەم گیانە کە لەوە پێشتر گوتم گیانە هەموو کەس ناتوانێت بچێت لە خۆی و لەو دەشتە بیکات و دانشێ بیخوا زۆربەی خەڵکێ سێرەکە سیاڵێکەنێت و ڕێک ئەیخوا ئەو شتێکی زۆر زۆر غەڵەتە تۆ جیا لەو زەوی هەڵەگری ئەو جیا خۆڵی بەسەرا چووە ئەو جایانێ مەوادی با بڵێن ژەهراوی هەیە ئەنیشێ لەسەری لەوانەیە میکرۆبی تیابێ لەوانەیە شتی تیابێ گرنگترین شتەوەیە کە جیا و بردە ماڵەوە بە ئاوی گەرم بیشۆی لە ئاوی گەرما داینی تێک ناچێت نانای کێشەیەکی نییە لە ئاوی گەرم ئاوی گەرم کە بەسەریا اینجا دوایەوە توانی بیخۆیت دینی یا بیخۆیان شتێکی لێ بکەیت ئەو گیانی کە با بڵین لە دەشتا هەیە ئێستاکە ئەوانی کە خەڵکی زۆری مەسەلەن ئەی شارەزان و ئەیان ناسن کە ئەسنە ئەو دەشتە کنگرە با بڵێین تۆڵەکەیە پیچکە لوشەیە کاردووە بەڵام هەنێکی جیا هەیە کە ئێمە بۆ دەرمان بەکارینین لەوانەیە ئەوان شارەزایی ئەویان نەبێ ئەویستم پرسیاری ئەوە بکەم باش بۆ بابەتە. لە خۆیەوە نەچێت جیایەک هەڵگرێت و کۆمەڵێک باتە ماڵەوە دەست کاتە خواردنی دوای ئەم جیانەش تۆ تەئسیراتی ڕاستە. سلبیشی هەیە هەر نەک بەس فایدەی هەیە. ئێستا ئەو بابەتەت کردەوە من هەڵم گرتوو بێ بەڵام باش بوو با بیرم نەچێتەوە بۆی کۆمەڵێک زانیاریش بین بە بینەرەکانمان کەوایە ئەو گیا ئەو گیانەی کە ئێوە خۆتان وەکو پسپۆرانی گژوگیا کە بۆ نەخۆشی بۆ هەندێک بابەتی تر ئەم بابەتانە ڕێنمایی خەڵکەکەن و بە بڵین ئەیان یەن بە خەڵک جیاوازە لەم شێو لەمانی کە ئێمە ئەیان ناسین و کە ئێستا لێیانەنین دوو بابەتی زۆر جیاوازن ڕاستە لەوانچە هەردووکیان سوود و بڵین ئیسفادی خۆیان هەبێ بۆ لەشی ئێمە بەڵام ئەکرێت بۆ نمونە کەسێک شویت وشک کات و بڵێ بۆ نەخۆشیەک یاخود ئەماش ئەمەشیان بە هەمان شێوە ئەکرێ بەڵام ئەوەی کە ئێوە وشکی ئەکەنەوە و ئەیگەن بە خەڵک ئەمە شتێکی ترە زۆر جیاوازترە. بەڵێ جیاوازە هەڵبەت وشک کۆکردنی جاش دەبێت خبرەت هەبێ دەبێت لێزانی نێوێ جایەکە شۆرت و کردە سەر سینێک و لەبەر هەتاو دادنا ئەوە وشک جیا وشکەوەکردن نییە ئەو هیچی تیا نامێنێ ئەو جایە ڕەنگی زەرد دەبێتەوە ڤیتامین و کانزا و شتەکانی هەرمۆیە بەڕوا. تەکنیکێکی جیاواز هەیە بۆ وشککردنەوە؟ تەکنیکێکی جیاوازی هەیە بە وشکەوە ئێستا لەم سەردەمەیە ئامێری خاص هەیە ئامیری وشکەوەکردنەیە ئەو جایە ئەشۆرێت و بە مەسەلەن پلەیەکی گەرمایی خاصی خۆی هەیە با بڵێین تایبەت هەیە ئەو جای وشکەوەکە بێ ئەوەی لە بینی کەمەکاتەوە با بڵێن لە با بڵێن ڕێژەی سوودەکانی کەمەکاتەوە بەڵام بەو ڕێژەیەکەتەوە لە هەرەمەکی دانی لەبەر خۆر و وشکیکەی تۆ دوایی هەڵیگری بۆ دەرمان بەکاری بینی بۆیە جیاکان پێویستی بە زان ینی شارەزایەکی باشەیە پێشەوە دەبێ بشۆردرێتەوە بە پاکی بێ دوایی ئەگەر لە ماڵەوە خەڵکێک هەیە حەزەکا پێی خۆشە وشکی کاتەوە دەبێ لەسەر با بڵێین سەبەتێک داینێ سەبەتێکی لە سەبەتێکی بێ ئەو جایە پرش و بڵاو بکاتەوە لەبەر سێبەر بێ بەڵام هەواکێشی هەبێ یان پانکەیەکی بۆ هەڵکا لە دوورەوە یان هەواکێشی هەبێ دەبێ هەوا هاتوچۆ بکا لەو ژوورە لەو شوێنە سێبەرە نابێ هەر لە سێبەر دانا و بەڵێن ئەنێ شتێک هەیە بەکتریا و شتەڵەگرێ لەگەڵ خۆیا. زۆر باشە بێگومان پرسیاری تر زۆرن و دواتریش ئێستا چین لای بەگەرخان بزانین خواردنەکانی بە کوێ گەیشتووە و وەک تۆ ئاماژەت پێکرد ئەم بابەتانە سوودیان زۆر و ئێمەش تاقییان ئەکەینەوە بەس ئێستا لەگەڵ بینەرانمانە وچانێک وەرەگرین و بەردەوام بین فەرموون. ئازیزانی ئێمە دووبارە سڵاوتان لەبێ لەگەڵ کاک ئەحمەد هاتوین بۆ لای بێگەرد خان بزانین خواردنەکانی بە کوێ گەیشتووە و خەریکی کنرماسیە ماندوو نەبن بێگەرد خان گیان گەیشتی بە کوێ؟ وەڵایی تر وا ئێستا خەریکە کنرماسیەکەی سووری ئەکەینەوە گۆزروانشتەکەش کە خستمانە سەری باشە ئەوەش ئێتا کوڵاوە ئێستا دای ئەڕێژین و ڕۆن و پیازێکی جوانی بۆ کەین و تێ ئەکەین. ئەم ئێوارەیە سێوی سەوز تەواو کوردەواریە ئینجا گەر داوای لێبورد نەکەین گەردنمان ئازا کەن ئەم خواردنەوە تامان ناخۆین بێ ئێوە بەڵام بەو هیوام کە سوود لە شێوازی لێنانەکەی کە خاتوو پێگرت وەربگرن بۆ ئەوەی کە بتوانن ئێوەش دووبارەی کەنەوە و تاقی بکەنەوە چونکە بەڕاستی هەندێک لە ئێمە زۆر بە باشی شارەزاییمان لە دروستکردن و لێنانی ئەم بابەتانەیە نییە. کاک ئەحمەد سڵاوە لێبێ دووبارە. سڵاو لێبێ زۆر سوپاس. ئەمانە کە سەیریەکەیت ئێستا حەزەکەی وشکی کەیتەوە و بیکەی بە دەرمان و بەڵێ. باشە هەڵیگرم. با هەندێک زانیاری بین بە بینەرەکانمان بۆ ئەم بابەتانەش با بڵێین نەک تەنها کەسانی بەتەمەن بۆ نمونە گەنجانیش ئەم خواردنانە بەڵێ، پێویستە کە لێی بەڵێ. شارەزا بن زیاتر گەنجان بۆچی باشە ئەم خواردنە بخۆن؟ هەڵبەت ئەم گیایانە؟ مەسەلەی سەوزە و مەسەلەی ئەم گیایە بەهاریانە پەیوەندی نییە بە بە گەنج بێ ئایا یان مناڵ بێ یان بەتەمەنەوە. گەورە بەتەمەن بێ نا کێشە ئەمە ئەمە دەبێ هەر هەموو کەسێ بەکاری بێنێ چونکە وەکو وتمان ئەمانە ڤیتامین و کانزای خاصی و تایبەتی خۆیان هەیە بۆ نمونە ئێستاکە مەسەلەن کوزەڵە ئەم کوزەڵەیە هەر لە سەوزەی مەسەلەن لە کاتی نانخواردنی نیمەڕۆیە لە کاتی مەسەلەن لە ئێوارانە ڕاستە ئەم سەوزەیە دەبێ ئامادە بێ لەسەر سفرەیا هەبێ. ئەگەر وەرزی بێ وەنیە ئەگەر وەرزی ئێستاکە زۆربەی لە وەرزی خۆشی نەوێ هەر هەیە هەر هەیە هەر هەیە بەڵێ ئێستاکە لە مەسەلەن ئەی ڕوێن شتانە لە ژێر بەیتە هەر بایی خۆی لە بۆم ئەتوانم بڵێم زۆربەی کات هەیە دەستەکەوێت بەس لە کوێ لە کەنار ئاوێکی کانیەک خۆت خۆت لێ کەیتەوە نیە تاکی دەمانە ئەوان شتێکی ترە فایدەی زیاترە و سوودی زیاترە و با بڵێن تێرە لە ڤیتامین و لە تیشکی خۆر و لە کانزاکانی بەڵام کە ڕوایەوەش بە نەبڕێتەوە لە بازارە کە هەر هەبێ دایمە بتانی بەکاری بێنی ئەم کوزەڵەیە تەمان ئەمە جۆرێکە لە جۆری جەرجیر ئەو جەرجیرە بە عەرەبی تەبان هەیە ئێستاکە بە شێوەی سەوزە گەڵاکەی لەمە پانترە بێ کوزەڵی خۆمان لەوە سوودی زیاترە لەو جەرجیرە با کوزەڵە لە جەرجیر سوودی زیاترە بەڵێ خاستە بۆ ئەوانەی کە شەکرەیان هەیە. شەکرەیان هەیە زۆر باشە. دوای وزەبەخشێکی زۆر زۆر باشە وزەبەخشێکە زۆر زۆر بەسوودە بۆ گەنجان. باشە. ئەوانەیە چم بۆ قەعات یاریەکەن ئاسن یاریەکەن ئەوانەی کە دووگۆڵیەکەن ئەچم بۆ وەرزش و شتیوە ئەو کوزەڵێ زۆر زۆر بەسوودە بۆیان چونکە ڤیتامین و مادەی ئاسنی زۆر زۆر چاکی تیایە. زۆر باشە. ئەوانەی کەم خوێنن توانن بەکاری بێنن. بۆ کەم خوێنی زۆر زۆر چاکە. بۆ کەم خوێنیش. بەڵێ مادەی ئاسنی زۆر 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 بەسوودی پڕی زۆر بەسوودی تیایە. کەواتە کوزەڵە بابەتێکی باشە. باسمان لە سوودەکانی کنریش کرد، چیتر هەیە بۆ کنر نەمانزانی بە زانیاری لە دەربارەی؟ کنگر وەکو وتمان خۆراکێکی تەواوە، کنگر مەسەلەن ژەمێکی تەواوە، هەڵبەت ئێستا خاتوو بێگەر لێرە سووریە کاتەوە بەو شێوەیە، ئەوە شێوەیەکە لە شێوەی خواردنەکانی کە مەسەلەن توانی لەکرد ژەمی ئێوارانە بە زەڵاتە و تەرتیباتی شتی خۆیان ژەمێ ژەمێکی تەواوەتیە. بەڵێ ژەمێکی تەواوەتیە وەکی کە مەسەلەن بۆ دەرمان ئەتوانی بیکوڵێنی زەردی کەی لاوەکەشی سفادەی لێکەی کۆمەکمان بۆ پاکسازی گورچیلە بۆ ئەوانەی کە مەسەلەن پوچی ئەسقانیان هەیە هەروە بێتەوە بۆ چەوری بە شێوەیەک کە زۆر نەکوڵێ لە کاتی کوڵاننا زۆر نەگاتە دەرەجەی کوڵانیەکی زۆر زۆر کەم بکوڵێ بۆ ئەوانەی کە چەوریان هەیە زۆر زۆر بەسوودە بیخۆن. سوودی لێ وەرەگرن. بەڵێ تاکید. فرسەتە وەرزی کنرە برۆ ئەتوانن زۆر زۆر سوودی لەبەر بگرن و بەپێی وتەکانی کاک ئەحمەدیش کە کۆمەڵێک سوودی تەندروستی زۆر زۆری هەیە و بەو هیوایەم کە هەموو لایەکتان سوود لە هەم وتەکانی کاک ئەحمەد و هەم خواردنەکانی خاتوو بێگەردیش وەربگرن. خاتوو بێگەرد گەشتیتە کوێ؟ من وەڵا ئیتر وا خەریکی گیاکەم لە ڕۆن و پیاز تێکەڵ کردنەکەیە یەکسەر دیار بوو کە ئیتر ئەمڕۆ بەڵێ. بۆنی خواردنەکانی ماشەڵا ستۆدیۆکەی پڕ کردووە. ئینجا تا چەند خاتوو بێگەرد خواست لەسەر ئەم خواردنانە هەیە؟ با بڵێین خەڵک تا چەند پێی ئاشنان؟ وەڵاهی زۆر باشە سوپاس بۆ خوای گەورە ئەم ساڵ ناڵێم بە ناشکری ناڵێم ئەوەنە نەخۆشیەکان زۆرن ئیتر خەڵک وەکو شیفا ئەیبات ئەڵێ ئەوەنەمان بۆ دانێیە ئەومان بۆ بکە ئێستا حالیان کنر نەهاتووە ئیتر ئەمڕۆ ئیتر کاینمان کرد ئینجا ئیتر ئیشەڵا هی تازە دەرئەچێ. هەتا ئێستاش هەر هەم بووە هی پار. هەتا ئێستاش هەر ماوتە. بەڵێ بەڵێ بەس ئیتر زۆر جوانە کە هەڵی ئەگری زۆر بە شێوەیەکی جوان هەڵی ئەگرم. تەنها کەسانی بەتەمەن ئەوانەی کە بڵێین خۆیان ئەزانن چاکی کەن و لێی بنێن ئەوانە خواستیان لەسەرە یاخود ئێستا گەنجانیش. نەوەڵا گەنجانیش. گەنجانیش باشە ئێستا. گەنجانیش زۆر زۆر خواستی لەسەرەی وای ئەڵێ ئەوە زۆر زۆر باشە بیخۆ ئیتر ئەیخوا یانی بە قسەی گەورەکان ئەکەن بە کورتیەکەی. زۆر باشە ئیتر بۆ نەخۆشیەکان زۆر ئەیبەن. خاتوو بێگەرد گیاکەی جنی جوان شتبویەوە جوان جنی دواتر زەردی کرد زەردکردنەکە چەندێکی پێچوو خاتوو بێگەرد؟ گیانەکە؟ زەردکردنی گیاکان چەندی پێچوو؟ ئەوەنەی پێ ناچێ گیاکە نابێ زۆری پێ بچێ. کە وابزانم هەر چارەکێک وەنیە؟ هەر ئەوەنە. هەر چارەکێک و ئینجا دواتر ڕۆن و پیاز و هێلکەی تێکرد و وابزانم خوا لێدانیشی زۆر قورس نییە وەنیە؟ بەڵێ نا ئەڵبەت سنگر هەموو کەسێ توانێ بۆ خۆی لێنێ بەش بە خۆی. جا خۆی لێنانی ئەم خواردنانە بەم قرچە قرچ و وەنیە؟ بەس ئاسانە لێنانی. ئاسانە. بەس تۆزێ هەتا ئەیشۆیتەوە ئەبێ زۆر ئاگات لە پاک و تەمیزیەکەی بێ. وەکو کاک ئەحمەد وتی خاتوو بێگەر وتی ئەتوانین بە ئاوی گەرم. بەڵێ. بە ئاوی گەرم بشۆرێتەوە و هیچ یانی لە بەهاکانیشی تێک ناچێ. کێشەی نیە تۆ ئەیکوڵێنی قوڵپێکی پێی دای ئەڕێژی ئەوەش هەر باشە ئەوەش ئەکرێت وەنیە کاک ئەحمەد؟ بەڵێ ئەکرێت. باشە ئینجا من پرسیاری ئەوە بکەم ئەم گیایانە زۆر کوڵاننیان بەهای خۆراکیەکەی واتە ئەو ڤیتامین و کانزایانەی کە تیانین لەناوەچێت یاخود ئەبێت کەم بکوڵێ؟ بەڵێ خۆی بۆ نمونە ئێستا کاردوو دەبێ بکوڵێ بەڵام زۆربەی لەم سەوزیانەیە نابێ بگاتە ئەو دەرەجەی کە بکوڵێت کە فایدەی سوودی نەمێنێ تەواو سوودەکانی بڕوا بۆیە بخاری هینەیە مەنزەڵێکی بخاری وەبزانم بە بخاری کوڵێنێ شتێکی وا هەیە وانە؟ نار ئاساییش ئەتوانین بکوڵێنرێت. ئەتوانێ بەس لەو هینە بە بخارەکە بیکوڵێنی سوودەکانی لەدەست نادا و تامەکەشی وەکو خۆی ئەمێنێ بەڵام لە کوڵانی با بڵێین لە لە ئاوە کە کوڵانت و ڕێژەیەکی خوێ نابێت ڕێژەیەکی خوێشی بە بینەران ئاگاداری ئەو هین نقطەیە من زۆر مهمە خوێی زیاد نەکەنە ناو ئەم سەوزانەوە. زۆر باشە. ئەم سەوزانە بەو خوێیە زیادە کە تێیەکەن لەوانەیە زۆربەی فایدەکانی سوودەکانی بڕوا. ئاوە گەرمەکە باشە خاتوو بێگەر ئینجا وردە وردە بەرەو کۆتایی پرۆگرام ئەڕۆین. ئینجا پێم خۆشە یاپراخەکەت هەڵڕێژین بۆ ئەوەی کە بینەران شێوازی با بڵێین پێچانەوەکەت کە زۆر زۆر گرنگ بوو تۆزێ من ئەم ناوە حەزەکەی وردە وردە یارمەتی ئەیەم بۆ ئەوەی کە ڕاستە هەمووی وردەکاریە ماشەڵڵا و دەستیشە زۆر خێرایە وانیە کاک ئەحمەد ماشەڵڵا ئامادەکردنی ئەم خواردنانە بەم هەموو بەم خێراییەش لەبری کاتی پرۆگرامەکەش تەنها 45 خولەکە و زۆر بە باشیش ئامادەت کرد. سەوزە گیایەک هەیە پێڵێن پیچک پیچک هەڵبەت جارێ تەواوەتی نەهاتووەتە ناو بازاڕەوە بەڵام ئەو پیچکە بۆم هەیە بڵێم باشترین سەوزە گیای بەهار مرۆڤ بەکاری بێنێ پیچکە پیچکە پیچک سێ بەرابەر بەسیر هێز و قوتی هەیە مادەیەکی کبریتی زۆر زۆری چاک تیایە پیچک بێوێنەیە پاکسازی تەواو لەش دەکا هەرچی ژەهراوی لەش هەیە پێفڕێی پیچک تامێکی خۆشی هەیە پیچکە مەسەلەن وەلو با بڵێین خەڵکێکی زۆر ئەڵێ بۆنی هەیە و بۆنەکەی تەڵام بۆنەکەی بۆ سێ ڕۆژ ناڕوا بۆنی زۆر زۆر بەقوتە لەبەر مادەی کبریتی زۆر زۆر تیایە سێ بەرابەر با بڵێن بەسیرە بۆیە ئەو پیچکە زۆر بۆنەکەی بەڵێ ئەو پیچکە زۆر زەرورە ئەو کەسانی کە ناتوان پیچک بە تەنها بخۆن یان سووری کەنەوە لەبەر بۆنەکەی توان تێکەڵی تۆڵەکەی بکەن. لەگەڵ تۆک لەگەڵ تۆڵەکەیا زیای بکەن. بەڵێ یان لەگەڵ تۆڵەکە و گژنیژە یان تۆڵەکە و پیچک پێکەوە. خاتوو بێگەر خۆت تا چەند زانیاری و لەسەر هینەکان هەیە سەوزەکان هەیە؟ بەڵێ بەڵێ ئەوە نییە ئێستا پیچک چۆن ئامادە ئەکەی؟ ئەویش هەر وەکوو سەوزە ئەم تەڕ ئەوانەی وەکوو ئەمە گیان. هەر بەو شێوەیە. بەڵێ بەڵێ. زەردیەکەی تو لەگەڵ بەڵێ ئەشتوانی بە زەڵاتە بە زەڵاتەش بە زەڵاتەش بەڵێ بەڵێ زۆر بەس بە حاڵ زەردی ئەکەی ماشەڵا خاتوو بێگەر زانیاری زۆرە جاسەکەم زۆر خۆشە ئامادەی کردوویەتی وەرزیشێتی وەرزەکەشی چونکە کەمە جا یاپراخەکە بێنم من یان باشە دەست خۆش وریابە خاتوو بێگەر گیان دەست خۆش. جا خۆی کاردوو وەکو ئەڵێن قوڕگ ئەبڕێ ئەبێ زۆر ئاگادار بی وەنیە؟ بەڵێ قوڕگ ئەبڕێ کاردوو ئەبێ زۆر زۆر ئاگادار بی. ئەخر بۆیە من بە تەفاسیل یەعنی وتم نیو کیلۆ ترش بۆ کیلۆیەک کاردوو یەعنی ئەوانەی کە تازە شن با فێر بن قەیچێکە. زۆر ئاسانە لە کاتی کوڵاندنەکەشیا توانن کە تامی کەن بزانن ئەگەر قوڕگیان نەبڕی ئینجا. ئاوی تری تێکەن ترشی تری بۆ زیا بکەن هیوای ئەڵێ با زۆر زۆر ترش بێ. کاک ئەحمەد تۆ زۆر باشە بەس ئاگاداری دەستت بی. شتێکی لێ زانێ. شتێکی لێ زانێ. دەست خۆش. جا خاتوو بێگەرد دەستەکانە خۆش بێت. هەر بە ڕەنگی سپیەوە نیە؟ بەڵێ بەڵێ. هەر وەکو وتم بە پێکهاتەکانی هیچ بە ڕەنگی لە ناوەکەی چی و لە ناو برنجەکە داناوە؟ یەک تۆز ئاڵەتی ڕەشم تێ کردووە. باشە. لەگەڵ زەیتە. زەیتە. خوێ. شویت و خوێ. بە شویتیش؟ بەڵێ. بەس بە تەواوەتی. یاپراغێکی تەواوە. جا ئێمە ئەمڕۆ لەگەڵ کاک ئەحمەدا یاخوا بەخێر بێی دەعوەتی تۆین. جا گەر کەوچکمان بیتێ. بەس سەرچاوەکان بە ئەمەشتان بۆ دانێم وا تەواو بوو. قاپمان بیتێ سوپاس دەکەین. ئەمڕۆ ئێمە دەعوەتین کاک ئەحمەد وا نییە؟ جا دەعوەتێکی هەر زۆر نایابیشە. ئەم دەعوەتە کەم کەس یانی چانسی ئەوەیە بێ بیخوا ئەم هەموو گیا کوردەواریانە. بەڕاستی هەم سەیرکە هەم دۆزینەوەی کە ئەو کەسانەی ئەیفرۆشن یاخوا لەشتان ساغ بێت چونکە زۆر زۆر بە دەگمەن و گەڕانی زۆر ماندووبوونێکی زۆر زۆری ئەوێ. ئێستا ئەیهێنێ مەسەلەن تۆ هەڵی ڕژێنێ لە بازاڕ دایناوە لەبەر چاوت بەو زۆریە فەرەزەن بە قیمەتێکی ئاوا هەڵێ بەڵام چەند کاتژمێر بە بڕۆ لە بەیانیەوە تا ئێوارە بڕۆ بە چەند کیلۆیەکت دەستەکەوێت. ماندوویەکی زۆر زۆرەیە، هیلاکیەکی زۆرەیە، ڕۆشتنێکی زۆرەیە بەدوا گەڕانیە شۆنانی کە مەسەلەن ئەو ئەو سەوزیەی لێیە تۆ لە هەموو شوێنێ دەست ناکەوێ شوێنی خاصی خۆی هەیە تایبەتە سەیرەکەی لەو شۆنانەیە زیاتر ئەڕوێ. میوانداریەکەی ئەمڕۆمان زۆر زۆر تایبەتە کاک ئەحمەد شانسی خۆمان جا با من یەک دانە بەرم بۆ ئەوەی کە بینەرانیش بڵێم تامی چۆنە لە کاتی زەردکردنەکەیا بە ترش زەردت کرد وانە؟ من ناڵێم لیمەندۆزی قەت لە بەکار نایەن بۆ هیچ خواردنێ هیوایە ئێستاش یاپراخی گەڵامێ و سڵ لیمەندۆزی تێکا بەس من هیچی بەکار نایەنم ئەوانە. باشە ئەمە بێگومان بۆ کەسانی کە بۆ کێش بۆ کێش چۆنە کاک ئەحمەد ئەم بابەتە؟ کاردوو کاردوو وەکو باسمان کرد ئەنتیباتێکی زۆر بە قوتی تایە بۆ با بڵێین خانەکانی ژێرپەنجە زۆر زۆر بەسوودە تەم بە شێوەی چێشتنا بە شێوەی ئەگەر لی نییە وەکو لە ترشالی نییە زۆر زۆر فایانی سوودێکی زیاتری هەیە بۆی هەروە بێتەوە کاردوو بۆ حساسیە بۆ حساسی لوت کاردوو بۆ کەم خەوی کاردوو ئارام بەخشە. زۆر باشە کۆمەڵێک زانیاری ترە بێگومان دیارە شێوازی لێنانەکان لە خێزانێک و بۆ خێزانێکی تر ئەگۆڕێ مش لەبەر پرۆگرامەکە ئەمڕۆ ویستمان کە شێوازی جیاوازی گیابەهاریەکان و لێنانی بۆی ئازیز و خۆشەویست بخەینە ڕوو دیارە زۆر جارە ماڵی و کەسانی کە کێشیان زۆرە شتی سۆرۆ کراوە ئەو بابەتانە ئەوە نیە لێ دوور بکەونەوە لێ دوور بکەون هەڵبەت ئەوانەی کە کێشیان زۆرە ئێستا بۆ نمونە مەسەلەن تۆڵەکە تۆڵەکە بیکوڵێنە و بیخۆ پێویست ناکات تۆ سووری کەیتەوە کەیتەوە ڕاستە دانشە مەسەلەن ڕێژەیەکی کەم زەیتی زەیتون بکە بەسەریا دوای کوڵانن تۆزقاڵێ مەسەلەن سوماق بکە سەریا و دانشە بیخۆ ڕێژەیەک بخۆ تا حەدێک نابێ زیاترش خۆ چونکە تەخسێ لە قورسە بێ لە مەعیدەیە. جا یاپراخەکەتان بکە زۆر زۆر تایبەتە خادو پێگەر گیان زۆر زۆر سپاس بۆ تۆ سپاس بۆ تەواوی زانیاریەکانە و بەو هیوایم کە خانمان و کابانەکان و بەتایبەتیش کابانە گەنجەکان کە ئێستا تازەن لە نێو ماڵ و حاڵی خۆیان توانی بێتیان کە سوودیان لە زانیاریەکان وەرگرت بێ بۆی کە بتوان ئێوەش بە هەمان شێوە بتوان ئەم خواردنانە دووبارە بکەنەوە یاپراخەکەی زۆر زۆر بەتامە و شێوازی لە نانەکەشی هەر زۆر زۆر جیاواز بوو. هەموو کەس ناتوانێت ناتوانێت لێ بنێ ڕاستە سڵق نییە تا زۆر ئاسان بێ زۆر زۆر خۆشحاڵم خاتوو بێگەرد گیان سوپاس بۆ تۆ زیاتر ئەزیزی منی زۆر زۆر یاخوا بەخێر بێی سوپاس بۆ تۆ دکتۆرە گیانی خوا بەخێر بێی تۆش. کاک ئەحمەد گیان سوپاس بۆ تۆ سوپاس بۆ تەواوی زانیارییەکانت و بۆ هیوایم کە توانیبێتمان زانیاریمان دەربارەی گیا کوردەوارییەکان بە بینەرەکانمان بەخشیبێ. چاوی ئێوە خۆش بێ ئێمە زۆر سوپاسی ئێوەکەین سوپاسی کەناڵی کوردسات شەکەین و ئەم بەرنامە جوانەی جەنابت دەکەم. بەخێر بێن سەر هەردوو چاوم گەورەتان کردین سوپاس بۆ ئێوە دووبارە بە یارمەتی هاوکارانم سێوی سەوزی ئەم ئێوارەیەمان پێشکەش کردن تەندروست باش بن ماڵتان راوەدان بێ خواتان لەگەڵ بێ.